خوشویستانی کورسان نیوز لاوتان لبه به خوشحالی و لگل هاوکارانم پانورامای هم شوتان پیشکشکین کومالک چشه کلکه بو روبروی جان و جاری اولاتان یاریمی کردستان بوتو و چشکانیش بسیاسی کراون لاتن روشی رابردو دا خود لدوینه فراکسیونی پارتی دموکراتی کردستان بلامارش تندی یشتی نشتیمانی کردستان و پارزگای سلمانی دا با زور گوکو اوی که لحکومرانی دا هاو بش نبن باسیان لواکر که سلمانی سزاد راو یشتی نشتیمانی کردستانیش لبران برده علید ای چه سروچی حکومتو چه کوی زمگه سرچکانی حکومرانی لحرمی کردستان بدسته وید بلام خو آوانه چه شی خلچان سرسر نکردوه چشکان و بسیاسی کردنی چشکان هم شو توری پانوراما بمیوانداری بریز لقمان وردی زگری سروشی فراکسیونی یشتی نشتیمانی کردستان که بسپاس و بریزیال شاری هولی رو لگل مانه کان لقمان سلاو لبه لبینکی فراکسیونی پارتی دوائی لدو پرلمانتاری زیازیش دو پرلمانتاری همان فراکسیون لدوانی اندوا با تایبت بینامکی فراکسیونی پارتی دموکراتی کردستان لپرلمانی کردستان از دواکات که سلمانی فراموش کرده و سلمانی سزاد را و کمال اک بابتی لو جوره ایو که فراکسیونی یشتی ولانتا بله سلاو لیه و سلاو لبینرانی عزیزی کورسات نیوز بداخوا دوخیک لحرمی کردستان دروس کرده که سرباری اوی حولاتیان سالانی که بدست قیرانی دارایی و قیرانی کمی خدمت گذاری و قیرانی سوتمنی چه شی تندرستی و آن علینا سرباری او دوخی سیاسیش به شوازک آلوس کراوا که اتوانم بلیم امش خویل خویدا قیرانش ترا سبارت با حولت یعنی حرمی کردستان اما همیشه ل فراکسیونی چتین اجتماعی کردستان لجر رنمایی حزب کمان همیشه به نفسی چی هي منو لسر خو بو پري مسؤوليتو ما ملمان لقل باردوخ و هلو مرزي استاي كردستان كردوا بو همو من بيكوا هما هنگو هاو كاربين بتوانين او قيراني كي روي لولاتا كمان كردوا تيشي پارين و لروانگي هس كردن من ببار پرسياريتي و بران بر بدوخ و جيان و گزراني هاولاتيان كا هاولاتيك لهر پارسي چي لهر شويني چي پارزگايك و شار و شاروسكي چي كردستان بي ام هاولاتیه نشته زی زاخو به یا نشته زی کفری و کلار بید ایم خو من با برپرسیار زانی و برانبر بجیان و گزرانی هاولاتیان بدا خواب لم دوائیانه دا هرشه چی ناروا للاین فراکسیونی پارتی دموکراتی کردستان و کادرکانی پارتی اکریت سر یشتین اجتماعی کردستان و با دیاری کرای وکو خود اماجد پیدرا اکریت سر سلیمانی دو خیلی دروس کراو لحرمی کردستان دا که اتوانم بلیم ام کابینه ام حکومتا بشوازیک ماملا اکا لگل ام دو خدا اتوانم بلیم هرمی کردستان چن قوناغیک گراواتا و برو دواو و همو او دروشمانی که لسرتای ام کابینه دا بانگشه ام بو اکرا که ام حکومتا حکومتی یک ریزین اجتماعی به ام حکومتا حکومتی چی بهیز به ام حکومتا حکومتی چی تاکسازی خواز به بینی من که لاستادا چشه لنیوان شار و شاروسکا کان و توی دوباره چی لنیوان شار و شاروسکا کان اتسندره و زیاکاری اکره لنیوان شار و شاروسکا کان دا وکو اوی وایا حکومت تنها خوی با برپرسیار بزانه لبران بر دهوکو هولیر و وکو اوی وایا که هاولاتیانی دانشتوی سلیمانی و شار و شاروسکا کان و اداره سربخو کانی سنوری سلیمانی لولاتی چشتر دا بجین ام نفس کار کردنا او پری هست نکردن به بر پرسیاریتی و دو خیکا بل راستی دا سر چشه بو اوی کوازیات بله بله دیاره گرفته چی تکنیچی لستو دوکان من لحولیر دروس بوا و در این دستی سیاسی لپش نبه هر تنها گرفته چی کار باید تو تکنیچی به و بزوی میوانه که من بگره تو توری امروی پانوراما باس بسیاسی کرنی چشکانی خلک که با تایبتی که ابینین روزانه چشه بنزین هی چشه کاربه هی چشه رگوبان هی چشه سره موسه هی دعاکوتنی موسه هی امانه چشه گزجیرن بول زاخو تاکو
خانقین یا خود تاکو گرمیان بلام بزرگ لزرگ کان که هر یک او بر پرسیاری تگاس خات استوی ابیتر بزرگ واقعی نشانی خلق دری که دو اداره یک لاریمی کردستان دا لاتن روز رابردوش دا فراکسیونی پارتی دموکراتی کردستان باز ل پرسی موتا و پرسی دو اکوتنی موتا و ریزوی خانه نشینان لورگتنی موتا لبانک کانی سلیمانی که و باز خالو خاشا که بلام کاملا یک پرسی تریش هست که ل ناوچکان یا خود دتایی هریمی کردستان گشجیره و حکومتی که گشجیره اما تراده یک باری درونی سرشانی هاولات یعنی قرستر کرده و بجوره که گرفتی با برو پیشتونکانی هریمی کردستانش درست کرده لکات یک دا کاملا چشو گرفتی زورا زور رو بروی هرمی کردستان و عراق بوتو و هرمی کردستان و بتایبتیش کرد لباشوری کردستان تا استا نیتوانی و بشوی چی موحد لبغدا بتوانید بجداری پروسی سیاسی بی و بتوانید پیشتی کرد بدست بینه بلکول لطوارچوی حزبی دای و دیگه لوی که ده هرمی کردستانش کمال چشی کلکه بو هی که هاولاتی هم بدستی و دنالین هر کسی جیانی روژانی خوی روبروی کمالک استنگ ده بیتو میوانه که ایمن لقمه وردی زگری سروچی فراکسیونی شتین اجتماعی کردستان لپرلمانی کردستان لگرمه قصه کردن دا کاربا کجای و یا خود گرفته چی تکنیشی دروس بو کاغ لقمان ببوره و ایتر کاربا و کجای و اگر پیامکه تاو کهت بله هر وکو آماجه من پیدا بداخوا دو خک له هرمی کردستان دروز بوا که به تاوتی زیاکاری لنوان پارزگاکانی هرمی کردستان کرد اما تاوروانی او بوین که ام کابینه اگ بید قناغکانی پیشوتر تیگ تیب پرینه سرطای قناغی چی تازه بی لخزمت کردنی هاولاتیان لسرطا سری هرمی کردستان به همو شهر و شهرزگاکانی او بداخوا ام کابینه ناکوچی نیوان شهر و شهرزگاکان زیادتر قولکاتو بنمونا لم کابینه دا بداخوا ابي هر شارك هر پارزگاه سليماني بجيا و دوهوكو هولير بيكوا ابي بيكوا دا هاتکاني خوان كوكنو اداري ناوچکاني خوان لپرسي خزمت گزاري امن پموايا ام موديلا اگر سير كي لسرتا سري دنيا دا بروانا كم موديلي و نموني هبه اما نمان بيني ولا حكومتي عراقي دا كا پارزگاه بصرا شيعي لنشتزي و پارزگاه موصل سنکاني لنشتزينا دو هزن اتوانم بلیم ببر دوامی لروی مذهبی و ململانی و ناکوچیان هی بلام قط نمان بینی پارزگای بصره بلی بندری اوم قصر لای منه زورترین نوتی عراق لای منه بلام لبر اوی دهات لموصل نیابه موصل خوی دهاتی خوی کوبکات و موسی فرمان برکانی خوی بده براستی اوی ام کابینه ای کات سبارت بم دوخی هرمی کردستان او پری هست نکردنه بمسئولیت و اما تاوانه چی گوره برانبر با بزوتنوی رزگاری خوازی گلی کردستان برانبر بخوینی شهیدان برانبر بو همو خبات و قربانی دانی که لسالانی رابردو دا ولاتا کمان قربانی دا خبات و کبوشانی که دو ازار و مینتی زوری بدست هاتو تا ام حکومتی پیکنو ام حکومتا سرتای قول کردنوی ناکوچکانه هیچ معنی کل ناگری تو بلی ام شاره ابی داهاتی خوی کوب کاتوا بیدا به فرمان برکانی خوی و شهر چی تر عبید هاتی که خوب کاتو اگر لسر ام بنمایش اوکو من باسم کرد زگه لوی که ام مودیلا لحیس ولاتی چی دنیا دانیه تنانت لعراق دا که زور زار ایما رخنه لعراق گرین بوی که و عراق دو خیشی ناس قامجیری سیاسی و ململانی لنیوان هزکان و مذهبکانی عراق دا هی بلام لگل اوش دا ام حالتا لعراق اش دا بدینا کری بوی براستی امت سن هنگاوی که برو دعاو اگرینو ام سرطای چی خطرناکا و اوی کلم دوخه مسئوله بدر زیک خودی پارتی دموکراتی کردستانه با پارتی لم دوخه مسئوله چونکه سروکایتی حکومت سروکایتی هرمی کردستان و بشی زوری سروکایتی کان پیوندکانی در و ملف دارایی هرمی کردستان هموی لای پارتی به حکم وی بابلین هزه که زورینی کرسیکانی پرلمانی لای و حکومتیش بشی زوری للای او بای امبر پرسیاریت بدر زیک اکویت سر استوی پارتی دموکراتی کردستان و رای اما ابینین لم روزانه دوایی ده هر و خود آماجد بکرد لبیان نامکی فراکسیونی پارتی دا ام بابت زور بزاقی آماجه پیگا و اما نفسی که بو قول کردنوی ناکوچی لنوان شارو شاروز ککن و اما پرسی چی زور خطرناکا اما لفراکسیونی یچیتین اجتماعی کردستان لروانگی حس کردن من ببر پرسیاریتی برانبر به دوخی هرمی کردستان برانبر به جیان و گزرانی هاولاتیان برانبر به وی که ام ناکوچیان زور
زیاتر قول نەکەینەوە لە ڕاستیدا دانمان بەخۆدا گرت کەمتر چخۆمان هێنا ئەم ئاستەی کە بین ئەم شەڕە دەم دووکە لەگەڵ فراکسیۆنی پارتی بکەین پێمان وابوو ئەمە سەرەتایەکی خەتەرناکە بەڵام ئێمەی بینین ڕۆژانە بەداخەوە دەستیان پێکردووە بە زۆرەها شێواز تۆمەت ئەبەخشنەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان و بۆ پارێزگای سلێمانی کە من پێم وایە ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان وە سەرۆکی حکوومەت لە پێش هەموویانەوە خۆی بەبەرپرس بزانێ بەرامبەر بە هاوڵاتیانی هەرێمی کوردستان هاوڵاتیەک نابێت تۆ شانازی بۆ ئەوی بکەی هاوڵاتیەک لە سڕەی وەرگرتنی موچا خانەنشینی لە سلێمانی لە دۆخێکی خراپدایەکەمتر لە باڵەکانەیە بەڵام لە هەولێر ئۆکرا کاک لقمان ببورە ئەمڕۆ تەختەیەکی میدیایی بۆ ئۆکرا لای ئەو کەناڵەی کە ڕاستەخۆ سەربەسەرۆکی حکومەتی هەرێمی کوردستانە مەسەلەن باس بەردەوام فۆکەسە خراسەرەوەی کە لە هەولێر بانقەکان چۆڵن خەڵک بە ئاسانی توانێت موچە وەربگرێت لە سلێمانی تەنانەت خەڵکیان نیشانەدا کە ڕاکشاوە لە بەرەو گەرمە ئەمە حقیقەتی تیاە کۆمەڵی خەڵک نۆرەی گرتو و سەری گرتو بە زەحمەت موچە وەربگرێت بەڵام ئەمە بۆ گەیشتوتەم ئاستە کە کەناڵی فەرمی ئەمە پیشاندا و ئەمە بشارێتەوە ئەخەوەکو ئەمە ژەم پێدا ئەمە دۆخێکی هێزگار خەتەرناکە چونکە کێشەی موچا کە لە سلێمانی هەبێ ئەکید لە شار و شارۆچکەکانی تریشە بێ و حکوومەت بەرامبەر بە هاوڵاتیانی بەرپرسە بەرامبەر موچەخۆرەکانی بەرپرسە ئەم موچەخۆرە دانیشتوی سلێمانی بێ یا دانیشتوی هەولێر و دهۆک بێ منە پرسم حکمت لەوەدا چییە بە شێوازێکی تر غەدر لەم ناوچێکرا حکمت لەوەدا چییە بە دهۆک و هەولێر بەیەکەوە کۆی ئەکەنەوە کە ئەبێ سەدا 56 موچە بێ بەڵام سلێمانی بە تەنها سەدا 43 داهاتی موچەخۆرانی هەرێمی کوردستان با بڵین دابینکە ئەگەر بەو پێوە بێ بە حکمی ئەوەی هەولێر پایتەختی هەرێمی کوردستانە زۆرینەی ئەو کۆمپانیایانەی لە سلێمانی کارەکەن لە هەولێر زەری بە ئەدەن و بە حکمی ئەوەی دەروازەی گەورەی برایم خەلیل خۆتان نزانن بە گەورەترین دەروازەی بازرگانیە لە ئاستی عراق و تەنانەت لە نێوانی هەرێمی کوردستان و وڵاتی تورکیا کە پەیوەستە بە عراقیشەوە گەورەترین زم و زۆڵی بازرگانی لە گومرجی برایم خەلیل لەکرێ تەنها داهاتەکانی سنووری سلێمانی ئێمە ئەزانین لە داها خۆی لە داهاتی مەرزەکانی باشماغ و پەروێزخان و چەند مەرزێکی لاوەچیە بێنێتەوە لەگەڵ ئەو داهاتەی کە پێکاتێ لە زەریبە لە ناوخۆدا بۆیە بەڕاستی ئەمە غەدرێکی گەورەیە و ئەمە سەرەتایەکی خەتەرناک و مەترسیەکی گەورەیە من پێم وایە فراکسیۆنی پارتی ئەندامانی پارتی کادرانی پارتی ئەبێ بەر لە هەموو شتێک شەرم بکەن باس لە پرسی و لە جیاکاری لە نێوان شار و شارۆچکێکی بکەن لە زیاتی ئەوەی کە هەست بە بەرپرسیارەتی بکەن بەرامبەر بە موچەخۆرێک بە فەرمانبەرێک ئەم فەرمانبەرە لە هەر شوێنێکی هەرێمی کوردستان بێکە خۆی هەرێمی کوردستان چوار پارێزگایە کە خۆشتان نەزانن پارێزگای هەڵەبجە تازە دەست بەکار بووە و لە ئاستی خزمەتگوزاری هیچی بۆ نەکراوە ئەبێ هەست بە شەرمەزاری بکەن نەک بێن بە شانازیەوە سینگ دەرپەڕێنن بەوەی کەوە بەڵێ ئەمە لە ناوچەکانی سنووری ژێر دەسەڵاتی خۆمان ئەمە کێشەی سڕەگرتنی موچەی خانەنشینان نیە بەڵام لە ناوچەیەکی تر ئەوە هاوڵاتی کێشە و گرفتی دابینکردنی پارەی هەیە ئەمە سەرەتایەکی هێزگار خەتەرناکە دروست بووە پێویستە حکوومەت سنوورێک بۆ ئەم دۆخە دابنرێ و ئەمە لێکەوتەی خراپی لێ ئەکەوێتەوە لە ڕاستیدا و ئەمە هەڵوەشە لەبەر یەک هەڵۆشانەوەی با بڵین پێکاتەی کۆمەڵایەتی هەرێمی کوردستانە قوڵکردنەوەی ناکۆچێ لە نێوان شار و شارۆچکەکان و ئەمە مێژوومان بیرەخاتەوە کە ئێمە زۆر جار ڕخنە لە میرنشینەکانی ڕابردوو ئەگرین بەڵام بەڕاستیەوە بە شێوازێک لە شێوازەکان ئەوەی پارتی دیموکراتی کوردستانی کە بانگەشەکردنە بۆ لەبەر یەک هەڵوەشاندنی کۆمەڵگای کوردەواری باشە پەلامردانی سەرکردە باڵەکانی شتی نیشتیمانی کوردستان لەلایەن پەرلەمانتارەکان یعنی پێتوایە ئەوە خودی پەرلەمانتارەکان و ڕێی شخصی خۆیان یاخود لەسەرەوە بۆیان نووسراوە ئەوان تەنها وەکو خوێندنەوەیەک بڵاوی دەکەنەوە مەسەلەن لە دوو ڕۆژی ڕاوەمڕۆ دوێنێش من ومێدوارم ئەمە ڕای خۆیان بێ بەڵام ئەکید ئەمە لەسەرەوە ئاراستەکراون ئێمە پێکاتەی پارتی و مەرکزیەتی ناوپارتی ئەزانین کادرێکی پارتی ڕەنگە بە ئاسانی نەتوانێت هێرش باتە سەر حزبێکی دیاریکرا و ئەگەر ئاراستە نەکرابێت کە ئەمەش خۆی لە خۆیدا سەرەتایەکی خەتەرناکە ئێمە گە بگەڕینەوە بۆ کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر ئەم کابینە یەک شانازی هەبێت بیکە لە پێناو دۆزینەوەی دەرچەیەک بۆ ڕزگاربوون لە قەیرانی دارایی لە هەرێمی کوردستان ئەم ڕێکەوتنەیە کە لەگەڵ حکوومەتی فیدراڵی کرا کە جێ دەست و پەنجەی قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و سەرۆکی تیمی یەکێتی لە حکوومەتی هەرێمی کوردستانی پێوە دیارە ئەگەر تاکە دەستکەوتێک بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان کە زەمانەتی 200 ملیارد دیناری مانگانەی کرد بۆ ئەوی بێت بۆ
حکومەتی هەرێمی کوردستان و تەکمیلەی مووچی پێبکە ئەم ڕێککەوتنە کە سەرۆکایەتەکەی و فازڵەکەی بۆ قوبات تاڵەبانی ئەگەڕێتەوە دەستکەوتەکەی بۆ ئەوان ئەگەڕێتەوە. ئەگەر حکومەتی هەرێمی کوردستان شانازیەکی هەبێ بۆ ئەوی بەگژ گەندەڵی داچۆبێتەوە و وا هەنگاوێکی نبی بارەستەی چاکسازی سیستەمی بایۆمەتریە بۆ ڕێخستنی موچەخۆران کە دەستی قوبات تاڵەبانی و تیمی یەکێتی نیشتیمانی کوردستان لە حکومەتی هەرێمی کوردستان پێوێت. بۆیە ئەم تۆمەت بەخشینەوە بۆ خودی جێگری سەرۆکی حکوومەت و سەرکردە باڵاکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەڕاستی کارێکی ناڕەوایە و ئەمە بوختانێکە ئەکرێت و ئەمە سەرەتایەکی خەتەرناکیشە. ئێمە تاکو ئەم لەعزەیە کە قسە بۆ تۆ ئەکەم کەمتر خۆمان هێنایتە ئاستی ئەوەی کەوە هێرش ببین یاخود وەک ڕەتفیعلێکی وەربگرین کە ئێمە ئازانین کەم و کوڕی لەم وڵاتەدا چەند زۆرە و مەلەفی نەوەتیەکێکە لەو مەلەفانەی کە لە دەست پارتی دیموکراتی کوردستانە کە چ گەندەڵیەکی تێدا چ ناشەفافیەتێکی تێدا چۆن داهاتی نەوت با بڵین بەخڕی حەپەلوشە کرێ و لە بەرامبەریشدا چەند پارتی و تیمەکەی بێباکن لە بەرامبەر دابینکردنی موچەی موچە باشە کاک لوقمان لوقمان بڵێ فەرموو بۆیە سامانی ئەم وڵاتە ئەگەر لە دەروازەیەکی گومرجی بێت یان لە سەرچاوەیەکی کانزایی بێت نەوت بێ یان غاز بێ داهاتی ناوخۆ بێ لە دهۆک بێ یا لە هەولێر بێ هەڵەبجە بێ یا لە سلێمانی مافی تەواوی هاوڵاتیانی هەرێمی کوردستانی بێوە. هیچ هێزێک هیچ کەسێک بۆی نییە هاوڵاتیەکانی لە شارێک لە ناوچەیەکی کردیدا بێبشکە لەم داهاتە بەداخەوە ئەوی ئێستا پارتی دیموکراتی کوردستانیکە ئەمە سەرەتایەکی زۆر زۆر خەتەرناکە بەوەی جیاکاری ئەکە. ئەگەر بم پێوە بێ بم پێوەرە بێت جا هەر قەزا و نەحیەیەک با داهات بۆ خۆی کۆبکاتەوە و ئەنجومەنێک پێک بێنێ و داهاتەکەی دابشکە بەسەر موچەخۆرانی خۆیدا و پرۆژەی خزمەت گوزاری پێبکە و حکوومەتمان بۆ چیە؟ پەرلەمان زیادە، ئەنجومەنی وەزیران زیادە، سەرۆکی حکوومەت زیادە، سەرۆکی هەرێم زیادە. ئەگەر بەو پێوەرەی کە ئێستا پارتی دیموکراتی کوردستان بانگەشەی بووەکە هەر قەزا و نەحیەت هەر گوندێک با لە ئاستی خۆیدا داهاتی خۆی کۆبکاتەوە بەسەر فەرمانبەرە و خەڵکەکەی خۆیدا دابشکە و هیچ حکوومەتمان پێویست نیە. بەڕاستی ئەمە مۆدلێکە لە دنیادا وجودی نییە. من ئەم پرسیارە لە خۆیانەکەم ئەمەیە حکوومەتی بەهێز؟ ئەمەیە حکوومەتی یەک ڕیزی نیشتیمانی؟ بەم شێوەیە زۆرینەی پەرلەمانی پێک دین و حکوومەت و کابینەی تازە پێک دێنن بەم شێوەیان وێ چاکسازی بکەن؟ بەم شێوەیانی مافە دەستوریەکانمان لە دەستوری عێراقدا جێبەجێ بکەن و بەم شێوەیانەوێ ناوچە کوردستانیەکانی دەرەوە ئیداری هەرێم بجێڕینەوە سەر هەرێمی کوردستان؟ بەم عەقڵیەتە حکومڕانی ئەکرێ؟ بەم عەقڵیەتە ئیدارەی وڵات بەڕێوە ئەچێت؟ عقلیەتەکە چێتی؟ مەسەلە عقلیەتەکە کە مە کوردی عقلیەتەکە چێتی؟ کارەتایەک بێ بۆ کۆتایی هێنان بەم سیاسەتە خەتەرناکە کە سەرنجام هەرێمی کوردستان بەرەو چارەنووسێکی نادیارە بات. باشە کاک لوقمان، مەشهدێک وێنەیەک دروست کراوە لە لای هاوڵاتیانی هەرێمی کوردستان کە یەکێتی خەڵکی سلێمانی سزا ئەدا، سلێمانی سزا ئەدا، خۆی سەپاندۆ بەسەر سلێمانی، بەڵام لە هەولێر و دهۆک ئازادیەکی تەواو خزمەتگوزاریەکی تەواو ئێمە پێمان خۆشە هەموو کورد خزمەت بکرێت لە ڕۆژاوە ڕۆژەڵات و باکووریشنەوە گەردنە هەرێمی کوردستان، بەڵام ئەم وێنەی ئێستا لای خەڵکەیە. ئەو یەکێتیە پارەی بانقەکانە بە ئەوە یەکێتیە ئێوە بە بەڵام مەرزەکانی سنووری هەولێر و دهۆک زۆر شەفافن، بانقەکان زۆر شەفافن، ئەمڕۆ پارێزگار خۆی کردبوو بە یەک دوو بانقا مەسەلەن. ئەمانە ئەم مەشهەد دروستکردنانە ڕاستی تێدا بەڕاستی بۆ ڕاشکاوانە؟ ئەمە بە هیچ شێوەیەک ڕاستی تێدا نییە. لە ڕاستیدا داهاتی سەرەکی لە هەرێمی کوردستان داهاتی نەوتە. ئێستا نەوت لە بەرزترین ئاستی نرخی خۆی تۆمار کردووە. هەرێمی کوردستان ڕۆژانە نزیکەی 500 هزار یان زیاتر لە 500 هزار بە پێداویستی ناوخۆشەوە نەوت با بڵێین ئەفرۆشێت. ئەم داهاتی نەوتە کە نرخەکەی لە سەروی 100 دۆلارە ئەگەر پارەکەی بە تەواوەتی بگەڕێتەوە، ئەگەر سەدا چلی، ئەگەر سەدا سیشی بگەڕێتەوە بۆ خەزێنەی حکوومەتی هەرێمی کوردستان، گرفتی موچە، گرفتی خزمەتگوزاری و پێداویستەکان لە سەرتاسەری هەرێمی کوردستان چارەسەرکە. ئەم دۆخە و گەمارۆ ئابوریەی کە حکوومەت بە ئامانج و بە مەبەست خستوویەتە سەر سلێمانی لە مانجی لە 28 دەی ساڵی ڕابردووە نووسراوێک کراوە لەلایەن
به امضای وزیری دارایش آراسته کراوه که هیچ برپاریک بو خدمت گزاری صرف نکره لبانک کانی هریم لسلیمانی تنها بو متنبه و هیچ برپاریکیش لهولیر و تمویل نکره بو سلیمانی بو خدمت گزاری بو پرسی موتا اما ورده ورده سری چشه بو ای که پاره لبانک کندانه منی اما بو اویا او تو متانی که ای بخشنو واوی نابکن که بله اما یعنی تو بله پیلانه که لسر سلیمانی با سزادانی سلیمانی بگو من اما به برنامه کراو بگو من رونه لای همو هاولاتیان لای همو هیزه سیاسی کن لای ایمه لنوینرانی خلق اما به برنامه دار رجدراو اما اگر ری تو لو شش منگ پیش استا که هیز برا پاریک لهاو لیره و تمویل نکراو بو اگر داریت لسالی 2020 که تی که ایمه لدوخی کورونا دابوین بس بو پرسی تندرستی 26 میلیارد دینار لبانقی باخان چچی نخوشخانکان و درمانی پارزگای هولیر و دهوک لبانچی بانقی باخان سلیمانی صرف کرا لحالت تک دا کپاره لبانقی سلیمانی وجودی هبو لبانقانا بابلین او کمپانیانی که درمانی اندابی نکر بو نخوشخانکانی هولیر و دهوک بحکم ای صدا پینزی پارکانیان ورگر لسلیمانی صدا 20 درا کمپانیا کن زوریه چککانیان دینا سلیمانی 28 میلیارد دینار لبانقی باخان با سنودی هولیر و دهوک صرف کرد. باشه پرسیار اویا. اما اما با نفسا بابلین کارمان کردوا. لحالت یک داک استا لنخوشخانکان سلیمانی کمی درمان و گرفتی پرسی تندرستی سر حالا دا خیر لبانقی فیدرال و بانقی کردستان تاک دینارک با چشکانی درمان لسلیمانی صرف نکره. اما بر پرسیاری تک اگر تو با حکومت و با خودی سروچ حکومت و وزیری تندرستیش. اما به بچه لبران بر حالات یعنی. اما چه شانازیه که بوم حکومتا؟ بداخل و کار زنم من حزم اکرد اما دانش بین لام برنامه لذیتی او رخ نبگرین بین ستایشی حوله باشو تاکا کانو و بابلین باشا کانی حکومتی هرمی کردستان را کرده. بلا ما او اما باسه کن اما حقیقتی که بدست انقض درست کرده. بوی من امیدوارم که ام با ام پیامه بگهت طواوی حالات یعنی هرمی کردستان و ام چشه که با ما بستو با دست دروس کراوه من دل نیام که اما سر ناگره و ابه با گج ام پیلانه دا بچینوه که آمانز دروس کردنی زیاکاریه لنیوان شارو شارس کن و نانوه و چندنی توی بدو برا چیه لنیوان شارو شارس کن بله که لقمانه و پرسیارم کرد که شفافیتی لسنوری پارزگاکانی تر اما سر تای چه ختم کن که ایمه لیچتین اجتماعی کردستان کاتی خوی کاتی که حکومتی اداره سلیمانی هبو اداره هولیریش هبو اما تواوی وزارتکان تواوی دامو دزگاکانی سلیمانی من وزارتکان من هلو شانده و هاتین لگل وزارتکانی هولیر یک من گرتوا اما لپیناو او دابو ام قربانیه لپیناو او دادرا که اما وازمان لهمو پوستکانی خو من هنا وازمان لدسکو تحزبی کان من هنا بین لهولیر لهولیری پایتخت یک حکومتی یک گرتوی بهز درست کن لپیناوی او آواتو آمان زانی کبزوت نوی رزگاری خوازی گل کمان قربانی لپیناو داوا هزاران لتیکوشرانی گله کمان لپیناو سریان نایا و با آواتی اوی که کرد خوانی کیانو دولتی که حکومتی چی خوبه لپیناو ایما بلا. ایما قربانی من بمدا بلام کاغ لقمان اصلا کسی استا ایما ابینین کسی استا ایما ابینین او رولا گوری او قربانی دانه چتین اجتماعی کردستان لپیناوی یک ریزی و یک حکومتی و جیجی کدنی پایکانی یک حکومتی لکردستان دای استا امر ولا نادیده اجیره و اما به پیڅوانو لیکدرته و ما به هولک لیکدرته و که فشارک بخریته سر او سنوری زونی بابلین اگر بلین زونی سوز یان سنوری سلیمانی که زیاتر یچتین اجتماعی کردستانی ته د بالا دستا براستی اما کاری که ما یې قبول کردن یو من په کاغ لقمان اگر دن جیمه نه گاته لای تو هاو کارانم کنه و سار سر کاغ دنگ مگاته لای تو ببره کاغ لقمان ایو اوی باس ببره بوی بسر ماتینه پره مثلا لانگرانی ایو باس لوده کن که و بو حکومت یجی سر تاثری تواوی اداری سلیمانی تان هلو شانده و برتان بو هولیر استاو تا خلچی او دفره بازکه یده و استاش مثلا لو برنامه با اندامی سر کردهاتی پارتی مکراتی کردستان نبواله خود نیا کاو نبی بکینه و به دو اداره و او تا روشانه تلویزیون فرمیکان پیتانالنه و موچه تان بوده بجنا کره اما تاکی قبول کری و اما بشاری خلک براسی اگر تمنو کن رجنا منوس توظیفی کن با برستان تاکی قبول کری و تاکی تاوروه نکری اما پرسی دو ادارهی به توانی چی گوره ازانین وقت باسم کری اما قربانی من داوال پیناوی
یخستنی اداره حکومتی هەرێمی کوردستان و زیجی کردنی پایەکانی حکومرانی لە هەرێمی کوردستان و یە مەلیشێتی نیشتیمانی کوردستان دا خۆمان بە بەرپرسە زانین بەرامبەر بە ژیان و گوزەرانی هاوڵاتیەک ئەم هاوڵاتیە نیشتەجێی زاخۆ و ئامێدی بێ یاخود نیشتەجێی هەڵەبجە و شارە زوور بێت هیچ جیاکاری و جیاوازیەک نییە لەلای ئێمە دڵمان لای هاوڵاتیە کە ئەگەر چێشەی دەرمان و چێشەی خۆڵ و خاشاک و خزمەتگوزاری گشتی هەبێ ئەگەر ئەم هاوڵاتیە هی پارێزگای دهۆک بێ یا هەولێر بێ یا دەبەری سۆران بێت یا لە کفری و کەلار و خانەقین و ناوچەی سلێمانی بێ بۆیە بەلای ئێمەوە ئەو قوربانیە گەورەمان داوە لە پێناوی یەخستنی حکومەتی هەرێمی کوردستان بەگشت هەر هەوڵێکدا ئەچینەوە کە ئامانجی لێی دابەشکردنی هەرێمی کوردستان بێت و ئامانجی لێی چاندنی تۆی دووبەرەکی و ناکۆچی بێ لە نێوان شار و شارۆچکەکان و پێکاتە جیاوازەکانی هەرێمی کوردستان بۆیە ئەم سیاسەتی ئێستا لەسەر زاری کادرانی پارتی ئەم قسە و باسانەی کە ئێستا ئەکرێ و بانگەشە ئەکرێ بۆ دوو ئیدارەی و بۆ دابەشکردنی هەرێمی کوردستان لەلایەن ئێمە وەک یەکێتی نیشتیمانی کوردستان بە کولی ڕەفزی ئەکەینەوە بەگژی داچینەوە و خۆشمان بە بەرپرسیارە زانین بەرامبەر بە هاوڵاتی لە هەر پارچەیەکی تری هەر پارچەیەکی ناوچەیەکی کوردستان بێ و پێشمان وایە ئەمە نەک کارێکی خەتەرناکە بەڵکو ئەمە تاوانێکی گەورەیە بەرامبەر بە هەرێمی کوردستان و بەرامبەر بە خوێنی شەهیدەکان ئەکرێت بەڵێ کاکمان لەبارەی ئەو مەشهدەکە من وەڵامی تەواوم دەست نەکەوت مەسەلەن شەفافیەتەکە لە هەولێر و دهۆک فەرقی هەیە لەگەڵ سلێمانی هۆک و پەرلەمانتارەوە بە دواداچوون تاکردبێت لە مەرزە گەورەکان فەرق هەیە لەگەڵ باشماخ و پەرۆزخان و حاجی ئۆمەران تاکو دەکاتە ئیبراهیم خەلیل یعنی ئەم فەرقا ڕاستییە کە مێدیاکانی پارتیان پارتی بە گشتی ئاراستەی دەکات ئەزان کاک زانە هیچ نەک هیچ جیاوازی چی نیە بەڵکو ئێمە خۆمان نەزانین ئەگەر بین باس لە خاڵس نووریەکانەوە دەست پێ بکەین ئەگەر بین بگەڕینەوە بۆ خاڵس نووریەکانی سنووری پارێزگای دۆک لە بەشێکی خاڵس نووریەکان ئەسڵەن حکوومەتی هەرێمی کوردستان هەر وجودی نییە پارتی بە ئارەزووی خۆی دەروازەی سێمێلکان ئەکاتەوە و دایەخا بە ئارەزووی خۆی چی بەڕێەکە چی بەڕێناکە ئەسڵەن حکوومەتی هەرێمی کوردستان لە دەروازەی سێمێلکان هەر وجودی نییە لە ئیبراهیم خەلیل تاکو ئێستا ئەو وەسڵەی کە گومرجی پێ ئەکرێت وەزارەتی دارایی نە ئاگای لێە نە ڕێگاشە دەن چاپ بکرێن نە قبولی شەکەن ئەو وەسڵە کە لە وەزارەتی دارایی ئەکرێت و دابەشەکرێت بەسەر تەواوی گومرگەکاندا قبولی ناکەن کۆی داهاتی خاڵس نووریەکان لە ڕێی سیستەمی ئەلکترۆنیەوە بە وەزارەتی داراییوە بەستراوەتەوە گومرجی ئیبراهیم خەلیل تاکو ئێستا ئیلتیزامی پێوە ناکات تاکو ئێستا ئەگەر بەوردی ڕەنگە هاوڵاتێک بینەرێکی ئێمە بەوردی ئەوەی بۆ شینە بێتەوە مەسلەی ئەو وەسڵەکە چاپ دەکرێت لە وەزارەتی داراییەوە خۆیان چاپی دەکەن کێشەکە چیە یانی بۆی هاوڵاتی بزانێ بینەر بزانێ وەسڵێک هەیە ئەو وەسڵەی کە گومرجی لە بابڵێن بێ ئەکرێ و پارەی گومرجی پێ ئەدرێ ئەو وەسڵە وەسڵێکی موحەدە وەسڵێکی یەکگرتووە وەزارەتی دارایی چاپی ئەکا و بۆ تەواوی خاڵس نووریەکانی گومرجی ئەنێرێ ئەو وەسڵە لە گومرجی ئیبراهیم خەلیل ناخوا ڕەفزی ئەکەن خۆیان وەسڵێک دروست ئەکەن خۆیان چاپی ئەکەن خۆیان دروستی ئەکەن بە ئارەزووی خۆیان پڕی ئەکەنەوە ئیتر داهاتەکەش بە سپەی سیستەمی ئەلکترۆنی کە لە گومرجی باشما گومرجی پەرویزخان گومرگەکانی تر ڕۆژانە چەند داهات دێ بە پێی سیستەمی ئەلکترۆنی داتاکە ئەگەڕێتە وەزارەتی داری وەزارەتی داریی ئاگادارەکرێتەوە لە گومرجی ئیبراهیم خەلیل تاکو ئێستا سیستەمی ئەلکترۆنی وجودی نییە بۆیە ئێمە ئەگەر سیرکەین وێ ڕای ئەوە لە گومرجی حاجی ئۆمەران ئەگە سیرکەین هێزێکی سەربازی تەحەکوم بە گومرگەواکە بۆیە لە بابڵین ئەو دۆخەی کە لە خاڵە سنووریەکان ئەگوزەرێ و ئەو دۆخەی کە لە سنووری دۆک و پارێزگای هەولێر ئەگوزەرێ لە خاڵە سنووریەکان کە لە ژێر دەسەڵاتی پارتی دیموکراتی کوردستانن کە ئێمە پێمان ناخۆشە وا وەسبی بکەین ئومێدمانە کرد کە دەسەڵاتی حکوومەت دەسەڵاتێکی ڕەها بە لەم ناوچانە بەڵام لە ڕاستیدا لە بەشی زۆریان هێزی سەربازی بەرپرسێکی سەربازی لە ناوچەکەدا تەحکوومەکە و قەرارەدا چی بڕوات چی نێ چی گومرگ بکرێت چی گومرگ نەکرێت ئەم دۆخە بە شێوازێکی گشتی لەم سنوورەدا وجودی هەیە بۆیە یعنی لە کوردەواری کەی خۆمان ئەڵێت تۆ زل لە چاوی من دابینی بەڵام گالە چاوی خۆت دانابینی بۆیە ئەمە دۆخێکە کە هاوڵاتیانی هەرێمی کوردستان لە سنووری پارێزگای دۆک و لە سنووری پارێزگای هەولێر لە سنووری حاجی ئۆمەران و باڵەکایەتی ئەم حەقیقەتە وەک ڕۆژی ڕوونا کەمیان لەبەرچاوە بۆیە بەڕاستی ئەمە سەرەتایەکی خەتەرناکە ئەیانەوەی وێ ڕای ئەوەی کە پارەی داهاتی نەوت کەس نازانیت چەند ئەفرۆشێت چی لێ دێب و چەند ئەگەڕێتەوە خزانی وەزارەتی دارایی ئەشیانەوەی ئەو سەرپێچێنە یاسایانەی ئەو قاچەقچێتی لە خاڵە سنووریە نەکرێ ئەو یاساشچێنیەی کە ئەکرێت لە خاڵە سنووریەکانی خۆیان ئەیانوێ بە
ئەو بەخشینەوەی ئەو تۆمەتانە بۆ سنووری پارێزگای سلێمانی پەردەبۆشی ئەم ناوچانە بکەن. ئەمە سەرەتایەکی خەتەرناکە. من پێم وایە قاچاقچێتی لە هەر خاڵێکی سنووری دابێ. لە هەر ناوچەیەکی هەرێمی کوردستاندا بێ ئەبێ بەگژی دابچینەوە بەبێ جیاکاری، بەڵام مەمتقی تێدا نییە تۆ لای خۆت هیچ نەبینی پێت وابی لەم لایە دنیا شامی شەریفە بەڵام کوردستان دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستانە بێ بە یەکسانی بەسەر تەواوی ناوچەکاندا جێگیر بێ، نەک تۆ بێی ناوچەیەک بە ئامانج بگری. باشە، پرسێکی ترێ بەەوەی کە پارتیەکێتی پێچۆ مەجبار دەکاوێکە داوبند بە زۆرێ خۆسەپێنی و داگیرکاری لە شارەکان باز دەکەوت بە تایبەتیش لە سنووری سلێمانی و ڕاپەڕین و گەرمیان و هەڵەبجا. ئەوە خۆسەپێنی و داگیرکاری یاخود دەسەڵاتی حکوومەتە و کەم تەرخەمیەکە گشتیە. وڵا کاک زانە من و تۆ هەردووکمان لە ئەسڵدا خەڵکی من لە هەولێری پایتەختەوە قسە بۆ دەکەم زەنا بیشتر شارەزای لە هەولێر و لە ناوچەکانی تر. لە ڕاستیدا ئەگەر هێزێکی خۆسەپێن هەبێ لە هەرێمی کوردستاندا پارتی دیموکراتی کوردستانە. ئەگەر هێزێکی خۆسەپێن هەبێ جیاکاری بکە لە نێوان هاوڵاتیان لەسەر بنەمای حیزبی پارتی دیموکراتی کوردستانە لە تەواوی سنووری پارێزگای هەولێر دووەک بزانێ یەک مودیر ئەبینی وەلا و ئینتیمای تەواوی بۆ پارتی نەبی لە دامو دەستگایەکە بێ، جێگری مدیرەکە بێنی لە حاڵەتێکدا لە سنووری سلێمانی حکوومەتێکی مشتەرەک پێک هاتووە لە یەکێتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان، یەکگرتووی ئیسلامی، کۆمەڵی دادگەری و خەڵکی بێلایانیش شانسی ئەوەی بەرکەوتووەکە لە دامو دەستگاکان لەسەر بنەمای کەفاعەت بەرپرسیارەتی وەربگرێ. بۆیە ئەو هێزێک کە خۆسەپێنە لە هەرێمی کوردستاندا پارتی دیموکراتی کوردستانە. ئەو هێزە خۆسەپێنە کە تەواوی داهاتی نەوتی هەرێمی کوردستان حەپەلوشەکە و بێباکە بەرامبەر بە هاوڵاتیانی هەرێمی کوردستان. ئەو هێزە خۆسەپێنە کە دەروازە سنووریەکانی کردوونەتەوە بۆ هێزەکانی تر بۆ هێزەکانی دەوڵەت و دراوسێکە بۆ ئەوی ڕاوەدووی بزوتنەوەی ڕزگاری خوازی گەلەکەمان بدەن هەر ڕۆژێ لە پارچەیەک و ناوچەیەکی کوردستان. ئەو هێزە خۆسەپێنە کە ئەوێ جیاکاری بکە لە نێوان شار و شارۆچکەکاندا کە پارتی دیموکراتی کوردستانە بەداخەوە. ئەو هێزە خۆسەپێنە تۆ بڕۆ لە دەروازەیەکی گومرگ بزانە هاوڵاتیەک ئەتوانێ ئەمباڵی دەستکەوێ ئەگەر تەسکەی پارتی دیموکراتی کوردستانی نەبێ. بزانم هاوڵاتەیەک ئەتوانێ وەچی لە خراج و وەچی لە خراج بێ لە لێچێک لە خاڵە سنووریەکان ئەگەر بە بەڵگەوە لە کاتی ئینتخاباتدا دەنگ بە پارتی دیموکراتی کوردستان نەدا و ڕسمی دەنگەکەشی بۆ نەباتەوە. بزانە حەمباڵێک ئەتوانێ حەمباڵی بکە ئەگەر پرۆفایلەکەی نەکاتە ڕسمی سەرکردەکانی پارتی دیموکراتی کوردستان. ئەم هێزە خۆسەپێنە بۆیە ئەگەر بگەڕینەوە بۆی کە چێ خۆسەپێنە ڕوونە لای هاوڵاتی هەنەی هەرێمی کوردستان. ئەو هێزە خۆسەپێنە کە ڕۆژنامە نووسان بە بیانووی جۆرا و جێر ڕاپێچی زیندانەکە و ئازادی سنووردار کرد و خەڵک لەسەر لایک و کۆمنتی فەیسبووکەیە شەش مانگ ساڵێک حکم دراوە لە زیندانەکانی هەرێمی کوردستان. خەڵک ئەناسم لەسەر دوو جەلیکانە نەوت کە بردوویەتی بۆ گوندێکی سنووری هەشت مانگ لە زیندانەکاندا بووە کە لە ناوچەکەی مندا وجودەیە کاتێک کە بەربووە تووشی نەخۆشی درێژخایەن بووە لە زیندانەکان. ئەم هێزە خۆسەپێنە بۆی ئەگەر بگەڕینەوە بۆی باسی خۆسەپێنی بکەین هەموو هێزێک لە هەرێمی کوردستاندا باسی خۆسەپێنی بکە نابێ پارتی دیموکراتی کوردستان باس بکات، چونکە لە ڕاستیدا خۆسەپێنی کە پرسێکی تر لە ماوەیە ژمارەیەک جوتیار لە سنووری باڵەکاتی پێویستیان بێمەوە کرد کاک لوقمان کە ڕێگە نادەم بچنە سەر زەوی زارەکانیان. ئێوە بەدوادا چونتان هەیە وەکو فراکسیۆنی یەکێتی یان وەکو پەرلەمانتار؟ من ساڵی ڕابردوش ئەم پرسە لە ڕاستیدا لەگەڵ پارێزگاری هەولێر و لەگەلایەنە پەیوەندیدارەکان قسە و گفتوگۆمان کرد. بەڵێ لە سنوورێکی زۆر بەرفراوانی ناوچەی باڵەکایەتی ڕێگەیان گرتووە لەوەی خەڵک بچێت ڕز و باغ و زەویەکانی خۆی بچێڵێت و لە تەنانەت لە هەندێک ناوچەدا تۆ ئەو خواردەمەنیەی کە عشیبەی ئەبێ زۆر زۆر سنووردار بێ بە کەمیەکی زۆر زۆر کەم بێ و بەشێک لە هاوڵاتیان سزلیان بۆ کراوەتەوە. ئەگەر تۆ چەند گوندێکمان هەیە لە ناوچەی باڵەکایەتی کە بابڵین شۆرەیە، گوندەژێرە، گەلەژێرە، دۆڵەبۆنە، شۆرەیە و پەرێزانە، ئەم گوندانە ناوچەیەکە ئەکەڕێتەوە کەوێتە بناری هەڵگوون. ئەبێ سەیتەڕەیەکی ئەبێ ناوت لە سەیتەڕەکە هەبێ کە کچووی خۆت بناسێنی من خەڵکی ئەو گوندەمە و ناوم لە سزی لاپەڕا بەبنمونە ١٥٤ ناوم ئەوەیە بۆ ئەوی ئیزدم بدەن. ئەم وێڕای ئەوە ڕێگەش نادەن کە هاوڵاتیان بابڵێن ڕز و باغەکانی خۆیان بچێڵن و هەروەها ناوچێش و لەوەڕگایەکی یەجگار گەورەیە ناوچەی خڕەبەرد و بەردەزەردان لێناگەرن تەنانەت مەڕدارەکانیش هاتووچێ بکەن. وێڕای ئەوە بناری کۆدۆ کە ناوچەیەکی زۆر زۆر ئامینە. ناوچەی حاجی ئۆمەران ناوچەیەکە هاوسنوورە لەگەڵ وڵاتی ئێراندا نە شەڕی نێل، نە بارەگای لێیە، نە هیچ هێزێکی دەرەچی لێیە، نە با بڵین گەریلاکانی
پکه کلم ناوچه وجودیان هیا مودایا چی یزگار بر فراوان هزاران دونم زوی کشتو کالی لو ناوچه ریگه نادره هاولاتی بچی بیچیالی کاته که پار بدو اداتون من کر ام پرسبو هیا و تیان اما ناوچه چی امنی دیاری کرو بابا ما هیسی لینی بور ریگه نادن ام روش هاولاتیان لسنوری حاج عمران و ناوچه بالکاتی پیوندیان پیو کردنی که زاره چتر تبلیغ کراون با اوی کنابت نابه هاتو چه ام ناوچه کن لراستی دا اما دجایتی کردنی خلکا و اما نان برینی خلکا و اما سیاستی خوصا پینی کلم ناوچانا بره واتسی وی رای اوی کوا دجایتی خلک اکریکا خلک لا کریکاری جنگ پارزی و پاکرنوی کمپانیای خولو خاشا که به تسکیه حزبی باگه نه فرصتی نبی با 300,000 دینار بسی خولو خاشا چی کالانکان پاک کاتو اما صدان نمونه ایلو جور من لبردسته بداخوا که ام حالتانه وجودی هیا و روش لدوای روشش ام پرسی به حزبی کردنی دامو دزگا کانو و دجایتی کردنی هاولاتیانو و ناسار کردنی هاولاتیان با اوی بزورم لی و لاین با پارتی دیموکراتی کردستان هبه لم نوچه اگنا جیانیان نابه موچهان نابه کارو کسابتیان نبی اما روش لدوار روش سره چشه بو خراب و خراب تر که امش براستی سره تایی چی یزگر خطرناک بله چاره سر که لقمان چاره سر چیه؟ والا چاره سر اویه که من پیم وایا کاملگای کردواری لجیر زبر و زنگ تسلیمی اراده هیچ هزه چی سیاسی نبی باشتر وایا پارتی دیموکرات کردستان بخوی دابچیتا و که ام پاشگری که هیتی بناوی خوی او بچیت و واز لم سیاستی سر کرد کنه بینید واز لم سیاستی زیاکاری بینید کردستان یک کردستانه حولاتیک لهر نوچه چی کردستانه به حقی بسر حکومتی حرمی کردستان ویا فرمان بریک لهر دامو دزگاه چی حکومت بی لهر شهر چی حرمی کردستان حق و مافی بسر حکومت ویا ابه بیک چاو سیر بکره من امیدوارم کوا پارتی واز لم سیاست سر چشی بینه کسر انزام خوتا نزانن ایمه استا دو چاری قیران بوی نوچه کمان نوچه که خطری من لسره لا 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 هر سر دورمان اگرو آسنه نوچکه اکله و هیچ زمانت یک نیه بو اوی هرمی کردستان لم دوخه دا پارز رو به او زمانتی که هیا تنها یک ریزی نیوان هزولایان سیاسی کانا بوی من پی موای برپرسیاریتی یکم و آخری اکویت و سر استوی پارتی دیموکراتی کردستان چون که جمگه اساسکانی حکمرانی لحرمی کردستان جمگه اساسکانی سرچاو داره یکان لای اویا و هروها پیوندیا هرمایتی و نیو دولت یکان لای اوانا و ملفی امنی لای اوانا بایه برپرسیاریتی اول و آخری اکویت و سر استوی پارتی دیموکراتی کردستان من امیدوارم که بنفسی چی واقع بینانه تر سیری دوخی هرمی کردستان بکن ام خلکا لدوخی شی خرابی قیرانی دارایی داجی بنزین گرانه موچه هاولاتی لکاتی خوی دانه دره دنیایک موچه هاولا فرمان بران بزارم لی پاشکوت کراوه بازار روی لگرانی چی زور زور کردوه وی رای اوی شر لدورو برمان اگزاره و نوچکان من ویرانه بن حولاتی آورو در بدره به سرباری اوی کواه به ایما بین دوخه چی سقامجیری آرامی لحرمی کردستان دا بنیاد بنین بو اوی که حولاتی لانی کم لروی درونی و آرام بیو حول دین به یک ریزی به یک دستی چشکانیم با چهره سر بکین لزیاتی اوی دین زیاتر ناکوچکان قولکنو و ناکوچی نیوان شار و شاروس که کن زیادتر قول کنه و زیاکاری اکن لنیوان شار و شاروس که کن حزب اک نابه شانازی بایب که حولاتی اک لسر ری موچه دا جان لدسته دا یا خود هزاره چشه یا خود بانق اک لبانق اکانی هرمی کردستان پاری تیدا نامینه اما براستی سیاستی چی حالو چوتا و سیاستی چی خطرناکا من امیدوارم که پارتی دیموکراتی کردستان و قیاده کن به خود عبستنو وازلم سیاست سر چشه بینن که سرنزام و آکامی اگر بمشه وازه بروه بداخوا بنیگرانی و علم آینده چی رون رو لحریم کمان ناکن زور سپاس بابا رئیس لقمان وردی زگری سروچی فراکسیونی شتی نشیمانی کردستان لپرمانی کردستان سپاس بابا رئیسان که لشاری اولی رو لگل مامو سپاس بابا رئیسان که مامینرانی خوشویز لگل او کارانم پانورامایم شو من پیشکش کردنی وش همو لیکتان امانتی خواهی گوره بن خواهتان لگه.